یەکێک لەو بەرهەمە ناوازەی جوتیارانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کە ئەمڕۆ لێرە نمایش کراوە بەرهەمەکانی ترێ ئەمە جوتیارێک کە چەندین جۆری ترێی نمایش کردووە وەکو لە دیمەنەکانیشدا دیارەمە ترێی حلوانی لەسەر نووسراوە ئەمەیان ترێی ڕووسی بۆندارە ئەمەیان بەپێی ناوەکەی بێ نووسراوە گوانەمەڕ ئەمەیان ترێ یاقوتیە یەکتر لە ترێکان کە لێرە نمایش کراوە ترێی فەڕەنسیە ئەم تریانە هەمووی دەنکێکی گەورە و جوانی هەیە یەکتر لەو تریانەی کە ترێی زەردە لێرە نمایش کراوە ئەمەیانە کە بەپێی ناوەکەی بێ نووسراوە ترێی کەمالی ئەمە مامە جان سڵاوت لێبێ ئەو بەرهەمانە و تریا هەمووی یەو ناوچەیە هیچ گوندێکە ئەوەی گوندی بەرگرکێ قەت ئەشم نووسیایی باڵەکایەتیە ئەمانە هەمووی بەرهەمی باخەکەی هەمووی باغەکەی خۆیتم ئەوەش یعنی وەچێڵێ کەمەکەم هینا هەر لۆ نمونە گەنا نەوعی زۆرم هەیە. چەند جۆری ترێت هەیە لە وەڵا تەقریبەن بیستەک ئێستا تەقریبەن حەفت نەوعم هینا. تایبەتمەندی و جیاوازی ترێیەکەی تۆ چییە؟ وەڵی هیچ دەرمان و هیچ شتێکم لێ بەکار نەینی نە چیمیا نە دەرمان هیچ هەتا گیاشم لە ناو نەدرێ ناو باغی. چۆن ئەبینین هەمووی دەنکی زۆر گەورە و جوانە چۆن ئاوا دەرچوون؟ بەخۆی دەبی نەوعی ترێیەکان هەڵبژێری ئێستا لە باخەکەی منیش هەندەک ترێی تێدایە یەعنی دنکەکانی هەندەکی گەورەی هەندەکی کچێ و هەندەک وشی ئەوەندە هەندەکی چیلۆیەکە ئەوە بزانە کە ترێکە سەرکەوتو نییە لەو خاکەی یەعنی تەماشا کرد لە کەپرێگە وشیەکان هەموو چیەک بوو دنکەکانیش هەموو چیەک بوو ئەوە باشترین ترێ یەعنی نەوعێکی باشە. باشترین ترێ لای تۆ کام ترێیە چ ترێیەکە؟ وەڵا ئەو فەڕەنسیان ترێیەکی باشە موندرۆپ ئەوە خەلاس بوو ئەمریکی ئەوەشیان ئەوان باشە. ئەگەر نمونە گەورە بێ وشی چەند چەند دەرەچێ وەزنەکەی چەند دەرەچێ؟ وەڵای تەقریبەن کیلۆیەک شتەک زیاتر کەمتر ئەوها. یەکێ تر لە ترێکان کە لێرە دانرابوو ترێی بۆندار بوو ئەمە چۆنە؟ ئەوە ترێی ڕووسییە بۆندارە تام و بۆنێکی ئەنتیکەی هەیە. یانی هەم ترێیەکە بۆنیشی هەیە جگە ئا لە دە لە بن کەپرەکەش بۆنی دێ ئێستا بڕۆ کن نزیکی بۆ بۆنی دێ. بۆنەکەی چۆنە بۆنێکی خۆشی هەیە؟ وەڵایی تەقریبەن بۆنی میوە و شتی وای لێ دێ نازانم بڵێم سێوە تەقریبەن ئەزکەی تێستی کە لێی بخۆوەتە. ئەی گوانەمەڕەکە، گوانەمەڕ هەر تایبەتە بەم ناوچەیە یاخود هەر بەگشتی پێ نا نا لە جێی تکە بەس لە جێی زۆر سارد نابی شیرن نابی لە جێی سارد زۆر سارد ئا بەس لە جێی وەکی ئێران ئەمە لەبەر شێوەکەی ناوی لێنراوە گوانەمەڕ؟ بەڵێ تەقریبەن درێژە وەکو گوانمەڕی ئەوەشیان پێنجوێنیە پێنجوێنی ئا ئەویان کەمالی ئەویان فەڕەنسیە ئەوی ئەو سەریان ئەلوانیە دەست خۆش مامۆستا سپاس کە سەرچاوە.